بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. لەم ئەیامە موبارەکە هاتینەوە خزمەت منهاج ئیمام النەوەوی رضی الله تعالی عنه لە باس و خواسەکانی نکاحە لە منهاجە هاتوین سەر مەوزوعێکی گرنگ کە مەوزوعی متعەیە. متعەیە لە قورئان لە چەند شوێنێکەوە کەلیمەی متعە بەکار هاتووە و قەولی جەدیدی مەزهەب شتێکی هەیە و ئیجماعی عولەما دقەتێکیان لەسەر مەسەلەی متعە و متعە هەیە. جارێ سەرەتا بزانین متعە چییە لە فقهی سوننیە. متعە بریتیە لە مال يجب على الزوج دفعه لامرأته المفارقة، ماڵێکە کە پیاو ئەیدا بە خێزانەکەی، ئەو خێزانی کە لێی جیابۆتەوە لە طبعا لە حیاتە، نەک بەهۆی وەفاتەوە ناکاتە متعە. بەڵام متعە ئەگەر لە حیاتە ئینسان هەر ژنێکی تەلاقدا لە قەولی جەدیدی مەزهەبە فەوقی مارەیەکەی خۆی متعەشیەک، کە لە مەزهەبی خۆمانە ئەفەرمێ لە مغنیە دێڕێکاتوە ئەخوێنە بۆتان، ئەفەرمێ إن وجوب المتعة مما يغفل النساء عن العلم بها. مەسەلەی واجببوونی متعە ئافرەتان علمیان نییە پێی، فينبغي تعريفهن وإشاعة حكمها ليعرفن ذلك. واجبەکە ئاشنا بکرێن بەم حکمە و بڵاو بکرێتەوە بە ناویانە ئەم حکمی باسی ئەم متعەیە، ليعرفن ذلك، بۆ ئەم بابەتە زۆر بە چاکی بزانن. لە طبعا متعە بە ئیجماع واجبە، لە چەند ئاەتێکیشا هاتووە، مەسەلەن ئەفەرمێ فتعالین ئوسرحکن وأمتعکن. ئوسرحکن تەلاقتان بدە و مارەی شتیان بۆ تەسبیتە بێ، ئومەتعکن شتێکی زائیدەیە لەسەر مارەیەک. یان ئەفەرمێ وللمطلقات، ئەوانەی کە تەلاق دراون و باشە هەموو شتێکی مەتاع بالمعروفی، باشە مەتاعێکیش هەیە، متعەیەکیش هەیە. جا لە قەولی جەدیدی مەزهەبە ئەفەرمێ يجب المتعة للمدخول بها وغيرها. لە قەولی قەدیمە ئەڵێ بەس ئەو ئافرەتەی کە مەدخول بها نییە و ها هیچی بەرناکەوێت. پێشتر باسمان کرد هەندێک حاڵات ئافرەت هیچی بەرنەئەکەوت، ئیتر سەوا بەهۆی فەسخەوە بێ بەهۆی هەر شتێکەوە بێ، ئەلەوە ئەفەرمێ لە قەولی قەدیمە متعە واجبە. بەڵام لە قەولی جەدیدە ئەڵێ ئەو ئافرەتەی مەدخول بها غیر مەدخول بها هەرچی هەیە لە فەوقی مارەیەکی خۆی متعەشی. ئەوەتان وەکو خەڵک ئەگەر لێ بێ یەکێکە لە شتە کەم باسکراوەکان. ئێستا لە قەضایە ئەوەمان هەیە بە حەقی ضەرەری مەرئە، ضەرەری تەلاق. هەندێک پارە دائەنێ حاکم، زۆر کات مامۆستاکان ئەڵێن ئەوە حەرامە و بەو شێوازەوانە. ئەگەر ئەوە متعە بێ قەی ناکا، چونکە هەندێک جار ئەو ئافرەتە تووشی ئەزرار ئەبێ، فەقیرە بێ کەسێکەوێ و ئەوانە، حاکم شتێک دائەنێ لە بابەتی متعەیە لەسەری. بۆیە ئەفەرمێ لمطلقة قبل وطء متعة إن لم يجب شطر مهر. ئەفەرمێ بۆ مطلقە واجبە کە ئێمە چی بدەین؟ متعەیەک دابنێن ئەگەر نیوەی مارەیەکەی بەرنەکەوت بۆی متعەکەی بەربکەوێت. وكذا الموطوءة في الأظهر الجديد. وهروها موطوءش أوهايا لا قول أظهري بلام جديدش أو أظهر جديدش. وفرقة لا بسببها كطلاق، هەر جیابوونەوەیەکیش هۆکارەکە ئافرەت نەبوو بێتیایە وەکو تەلاق ئەوهایە عەینەن متعەیەکی بۆ هەیە و ئەوێ بیدرێت. متعەکە چەندێکە بیدرێتێ؟ ويستحب ألا تنقص عن 30 درهما. سنة وهايە ئەو متعەیەکە پێ ئەدرێ، ئەو متعەیەکە پێ ئەدرێ لە 30 درەم کەمتر نەبێ. 30 درەمەکە تقریبا 21 مسقاڵ زیوەک، چونکە درەم بە زیو بووە، یعنی 21 مسقاڵ زیو کەمتری نەدرێت لەو متعە. فإن تنازعا، ئەگەر کێشەیان بۆ دروست بوو. قدرها القاضی بنظره معتبرا حالهما، قاضی بڕیاری لەسەر ئەدا و سەیری حاڵی هەردووکیان ئەکا، حاڵی هەردووکیان چۆنە؟ حاڵی پیاوەکە لە ڕووی یەسار و عەدەم یەسار، ئایا مەسەلەن پیاوێکی دەوڵەمەنە یان موعسیرە؟ ئەو لەوە حاکم لەسەر ئەوە بڕیار ئەدا، هەندێک پارەی لەسەر دائەنێ. لە زەوجەکەشە دوو شت زۆر ڕەچاوە کرێ، یەکەم نەسەبی ئافرەتەکە، دووەم سفاتی ئافرەت. لە متعەیە هەردووکیان دیقەت ئەدرێ، یعنی حاکم چی بۆ دائەنێ بڕیاری لەسەر ئەدا. قیلە وتێتی نا بەس حاڵی پیاوەکە سەیرەکە. باشە بۆ چونکە ئایەتەکە فەرمە حقا علی المحسنین، یعنی وللمطلقات متاع بالمعروف حقا علی المحسنین. ئەڵێ ئەفەرمێ مادەم تەنها ئێمە سەیری حاڵی چی ئەکەین؟ حاڵی زەوجەکە ئەکەین. وقیل حالها، قیل دەڵێن نا ماقمە سەر زەوجەوە، سەیری زەوجەتەکە ئەکەین نەسەبی چۆنە و چییە و قیل دەڵێن نا ئەم متعەیە بەو شێوازە نییە، ئەقل لە مالێن هەر شتێ پێ وترێ ماڵ کە مادام مارەی پێ دابمەزرێ دەکرێ بکرێتە متعە. من نەمەوت حەچی ئەقلی مالیان یان مەنفەعە مەسەلەن بڕیای لەسەر بێ، لێرەش ئەڵێ هەمان شت. ئەتوانی مەسەلەن ماڵێک دابنێ ئەقلی ماڵ هەر چەندێک بێ دایبنێت و بیکەتەوە. على المتقين حقا على المتقين. واضح چکەوە ئیشارەتەکە بەرەو کوێ؟ بەرەو ئاراستەی پیاوەکە. ئەمە بابەتی متعەمان تەواو. چونکە ئێمە هەر لە باسەکانی مارەیین جارێ، هەر لە باسەکانی مارەیین. ئەمە ڕەبتی بە مارەیەوە هەیە، چونکە فەوقی مارەی شتێکی ئەدرێ بەم ئافرەتە، بۆیە لێرە تەتەڕوقێکی بۆ کرد شێخ. ئینجا یەتەوە سەر بابەتی مارەیە. نە ئەوەی شیعەکە ناوی لێنراوە متعە هیچ نییە، هیچ نییە، ڕەبتی نییە، بەتاڵە و ڕەبتی نییە بەم بابەتی متعە. نە چونکە لە مەزاهیبی ئەهلی سوننەیە متعە بە هەموو شێوازەکانی بەتاڵ، هیچ مەجالاتێک نییە لە هیچ مەزهەبێکی ئەهلی سوننەتە کە متعە زەواجی تەوقید با بڵێن دروست دروست نییە. کێشەمان زۆرە لەگەڵ بابا سەرەتا هیچ نازانی چەندێک بووە، بەڵام سەرەتا لە دوو فترە، لە دوو فترە جۆرێک لە حەڵاڵیەت و حەرام. نا نا دروست بووە، پێغەمبەری صلی الله علیه و سلم بە دروستی زانی، دواتر مەنعی کرد و تەواو کۆتایی پێ. دوو شت پێکەوە کۆتاییان پێ. گۆشت خواردنی گوێدرێژ لەگەڵ چییە؟ لەگەڵ بابەتی متعەی ئەوەی کە شیعە باسی. یعنی با بڵێن زەواجی تەوقیت و حموری ئەهلی ئەم دوانە پێکەوە حەڵاڵ بوون و حەرام بوونیان پێکەوە. جا ناکرێت لە یەک جیا بکرێنەوە. شیعە بڵێ گۆشتی کەر ناخۆین و بەڵام متعە ئەکەین، شتی وا نابێت. ئەوە ئەمە گرفتمان لەگەڵ ها یا پێکەوە یا بیخۆن یان ئەوە تا یا وەکو خۆی وایە. ئەوجا با بچینە سەر هەم بینەوە سەر مەوزوعی مەهرەکە بۆی مارەیەکە تەواو کەین، چونکە ئێمە لەم مەوزوعانە هەر لە باسی مارەیەکانە باسەکەین. ئەفەرمێ ئەگەر ئیختلاف لە مەهرا دروست بوو لە مارەیە، کێ سوێنە خوا چۆن؟ ئەفەرمێ اختلفا فی قدر مهر أو صفة. صفەتی اختلافیان بۆ دروست بوو لە ئەندازی مارەیی یا صفەتی جۆری مارەیەکە چییە. هەردووکیان وتیان کاکە هەزارە، بەس یەکیان وتی 1000 دۆلار، یەکیان وتی 1000 دینار. بۆ نمونە ئەو صفەتەکەیە. یەکیان وتی ئاڵتون، یەکیان وتی زیوە. تەحالەفا، هەردووکیان ئەبێ سوێن بخۆن. ئەگەر مابوون لە حەیاتا بوون، هەردووکیان سوێن ئەخۆن لەسەر ئەوەی ئەو ئەڵێ ئەوە بوو، ئەو ئەڵێ ئەوە بوو. ويتحالف وارثاهما، ئەگەر هەردووکیان مردبوون وارثەکانیان یان تەڵاق سوێن ئەخۆن. واضحە چۆنە؟ ووارث واحد والآخر، یان ئەگەر یەکێکیان مردبوو وارثی ئەو کەسێک کە مردووە دێ سوێن ئەخوا لەگەڵ چییە؟ لەگەڵ ئەوی ترە. زەوج بێ یا زەوجە بێ مشکلە نییە. ئەو عیبارەتە دیارە مامۆستا، یعنی سێ شتە، یا هەردووکیان ژن و مێردەکە سوێن ئەخۆن کە ئیختلافیان بۆ دروست بووە سەر مارەیەکە، یا وەرەسەکەیان، یا وەرەسە یەکێکیان. واضح هەر کامێکیان مشکلە نییە لەگەڵ ئەوی ترە. بۆ جاری وا هەیە بۆ نمونە ژنەکە مردووە کێشەیان بۆ دروست بووە، واریثینی ژنەکە ئەڵێن کاکە مارەیەکە مەسەلەن ئاڵتون بوو، 1000 دینار ئاڵتون بوو، بۆ نمونە 1000 ئاڵتون بوو، 1000 سوزان، ئەوان ژوتیان دینار، ئەو وتی دۆلار بوو، بۆ نمونە. کێ سوێن ئەخوا؟ زەوجەکە سوێن ئەخوا لەگەڵ کێ؟ لەگەڵ واریثی ئافرەتەکە، یا بە عەکسەوە بوو هەر عەینی شتەکە. ئەی ئەگەر ئەم سوێنانەیان خوارد مەسەلەن لەسەر مارەیەکە، لەسەر مسەمماکە کە لە عەقدەکە هەیە، ثم يفسخ المهر ويجب مهر. ئەو کاتە کە سوێنەکەیان خوارد ئەو مارەیە کە باسەکرێ مسەمماکە هەڵەوەشێتەوە، بەڵکو مارەی هاوێنە دائەنرێ بۆ تەسبیتێک. دیار بوو مامۆستایانەوە؟ ولو ادعت تسمية فأنكرها. ئافرەتەکە وتی کاکە لە کاتی مارەیەکە ئەمەمان وتووە، مان لەسەر ئەم شتەیە. پیاوەکەش وتی شتی وا نییە. فأنكرها. باشە وتی تەسمیەمان نەبووە، باسی ئەوەمان نەکرد. فحالف في الأصح. لە قەولی ئەصح لەم مەوضوعەشا تەنها پیاوەکە سوێن ناخوا، واليمين على من أنكر، نا تحالف هەردووکیان سوێن ئەخۆن لە قەولی ئەصح. ولو ادعت نكاحا ومهر مثل فأقر بالنكاح وأنكر المهر أو سكت. ئەم جارە ئافرەتەکە وتی کاکە یەکەم نکاحێ لە بێنمانە ڕووی داوە، دووەمیش بە مارەی هاوێ نەبووە. فأقر بالنكاح. وتی وەڵا ڕاستەکە نکاحەکە بووە لە بێنمانە، وأنكر المهر. بەس ئەو مارەیە کە ئەو باسیەکە مارەی هاوێنە نەبووە، یان بێدەنگ بوو باسی مارەیەکەی هەر نەکرد. فالأصح. قولي أصح لما سبا چییە؟ تكليفه البيانة. تكليف لێ ئەبێ ئەوەمان بۆ ڕۆشن کاتەوە کە لێی بێدەنگ بووە. فإن ذكر قدرا وزادت. ئەگەر شتێکی وت و ئافرەتەکە وتی بەخوا ئەوە نەبوو زۆرتر، بۆ نمونە وتی کاکە 500 دینار بوو، ژنەکە وتی 1000 دینار بوو. تحالف عينا هەردووکیان سوێن ئەخۆنەوە. وإن أصر منكرا. ئەی ئەگەر هاتوو لە دوای ئەمەی کە ئەم قەدرەی وت و ئافرەتەکە وتی کاکە زیاتر بوو لەوە، هەر ئینکاری کرد. حلفت وقضي لها. بۆ دووەم جار ژنەکە سوێن ئەخواتەوە، ئەم جاریان سوێن لەسەر ئینکاری ئەوە، باشە سوێن ئەخواتەوە وقضي لها، زیادەکە ئەدرێ بە ئافرەت. یعنی یەکەمیان یەکەم سوێن کە ئەخۆن لەسەر ئەسڵی مارەیەکەیە، دووەمیان لەسەر ئەو زیادەیە کە ئافرەتەکە وتویەتی. پیاوەکە سوێنی نەخوارد، ئافرەتەکە سوێن نەخوارد و ئەی. ولو اختلف في قدره. طبعا ناخۆ مەرج نییە، مەرج نییە جیابوونەوە، بە عادەتی دوای جیابوونەوەیە، بەڵام مەرجیش نییە. ئافرەتەکە ئیشی پێیت، خۆ مارەی مەرج نییە پیاو مەسەلەن دەبێت تەحەکوم و تەسەڕوفەکە، بەس حەقی چی؟ ئافرەتەکە چێ ئەی کا بە خێر، ئەچێ چوزانم کاسبی پێ ئەکا، حەق هینێک نییە، یعنی مەرج نییە ئیلا لە دوای جیابوونەوە. چونکە ئەم مارەی حەقێکی ئافرەتە خۆی چی لێ ئەکا لێ بۆی هەیە داوای کە بڵێ کاکە ئەوە نەبوو، پیاوەکە بڵێ نەوەڵا ئەوە نەبوو، مشکلیان بۆ دروست. ولو اختلف في قدره زوج وولي صغيرة أو مجنونة. ئەم جارە لە بینی ژن و مێردە اختلاف دروست نەبووە، لە بینی زەوج و وەلی صغیرەیە. طبعا صغیرە وەلیەکەی تحکمی بەسەرەوەکە، مەجنونەش هەروە. لە بینی وەلیەکە لەگەڵ زەوجەکە لێرە عەینەن تحالف في الأصح، لە قەولی أصح هەردووکیان سوێن نەخۆن، چونکە وەکو وەلیەکە وەکو وەکیل و وەکو ئافرەتەکە وەکو زەوجەکە چۆن سوێن نەخوا، ئەمیش سوێن نەخوا. ولو قالت ئەگەر ئافرەتەکە وتی نەکەحەنی یەومە کەذا بئەلفین، وتی ڕۆژی ئەوە ئەو ڕۆژە نکاحی کردوم بە 1000، ويوم كذا بألف، و ڕۆژێکی تریش نکاحی کردومەتەوە بە چەند؟ بە 1000. ئەفەرمێ وثبت العقدان، هەردوو عەقدەکە ثابت بوو. مامۆستا دوو عەقد ناکرێ خۆ بۆ ژن، هەر یەک عەقد، یەک جار تۆ مارەی ئەکرد. بەس لێرە ئەم ژنە ئیدعای دوانەکە. ئەفەرمێ وثبت العقدان بۆ چونکە احتمال خلع لە بینیانە ڕووی داد، ئەو کاتە يثبت العقدان في الشريعة. ئێستا ئێمە شەر وا ناکەین، جاری وایە خلع بۆ ئافرەتێکە نکاحی تری ئەکەینەوە، کە بوو دوو عەقدی کراوە ئەو ئافرەتە، ئێستا مارەیەکی تازە، ئەڵێ جاری یەکەم بە 1000 بوو، جاری دووەمیش بە 1000 بوو. لەبەر ئەو احتیمالە وثبت العقدان، هەردوو عەقدەکە لای ئێمە ثابت بوو لە ڕووی فقهیەوە. ئەو کاتە چی ئەکەین؟ باشە وثبت العقدان بإقراره، یا خۆی وتی بەڵێ ڕاستەکە دوو عەقدمان کردووە، یا ببینەت شاهیدە بوون بۆ عەقدی یەکەم بۆ دووەمیش، لەزیمە ئەلفانی بە 2000 با. فإن قال لم أطأ فيهما أو في أحدهما، وتی کاکە من لە دانێکیانە یا لەوەی تریانە، باشە لە یەکێکیانە من لەگەڵ ئەم ئافرەتە جووت نەبووم، سەرجێیم نەکردووە، باشە نەمگواستێتەوە. صدق بيمينه وسقط الشطر. باشە ئەو کاتە بڕای پێ ئەکەین سوێن ئەخوات و بڕای پێ ئەکەین نیوەی مارەکەی لە کۆڵەکەوێت ئەگەر وتی لە هەردووکیانە ئەو هەر هەزارەدا وتی لە یەکێکیانە 1500 دەدا ئەو کاتە 2000 نادا دیارە مامۆستایان وإن قال كان الثاني تجديد لفظ لا عقدا لم يقبل ئەی ئەگەر وتی دووەمیان تەجدیدی لەفظ بوو نەک عەقدێکی سەربەخۆی نوێ ئەوەی لێ وەرناگری چونکە ئەسڵ وەهایە عەقدی یەکەم دامەزراو پێویستی بە تەجدید نییە بەڵام پیاوەکە وەسواس بوو نازانم چی ویستی تەجدیدی دووەم کە یا ژنەکە تەجدیدی ئەلفازەکان کاتەوە ئەوە ناکاتە عەقدێکی نوێ ئەکاتە تەجدیدی ئەلفازەکە ئەم بابەتی تەجدیدی نیکاحە ئەخر وتوێتی ئەگەر وتی یەک جا لە یەکێکیانە نەچوومەتە لای شەتری نەوتو بە ئەلف شەتری ئەلفەکەی ئەکەوێ ئەوی پێشویان هەزاری کامیلی ئەکەوێ ئەگەر وتی لە هەردووکیان نەچوومەتە لای هەزاری لە کۆڵەکەی دوو پێنجسەتی بەرەکەی ئەو کات لە هەر عەقدێکا 500. ئەسە ئەوە وازحە مامۆستایان جاران ئەم حاڵەتە لە کوردستان زۆر زۆر بوو تەجدیدی نیکاح مثلا لە لادێکانە مثلا تەجدیدی نیکاح کرا مامۆستایەکی ئاینی ئەچوو تەجدیدی نیکاحی ئەکردەوە ئەم حاڵتە ئەلفازەکان جارێکی تر خەڵک ئەیان وتەوە ئەیان و نەبادا تەڵاقێ شتێ هاتبێ بە دەما بە چیا بیریان نەبێ خەڵکی لادێکە مەلای نەبووە یان چی تەرتیبێکیان ئەکرد. دایکم هەموو جارێ گێڕێتەوە وەڵا مەلای هەبوو نارنج بە هەموو خەڵەکە لە سەریان گرت تەجدید نیکاحی بۆ هەموویان کردەوە. باش یادی ئەو کاتە لەو زەمەنە ئەوە هەبوو تەجدیدی نیکاح هەبووە. جا ئەو تەجدید نیکاحە نیکاح یعنی هیچ ژمارەیەکی تازە و ئەوانە پێ هینا تەنها لەفزەکان ئەڵێنەوە بۆ ئیتمینانی دڵی خۆیان. بەتایبەتی ئەوانەی کە تووشی وەسواسی ئەبن زۆر مشکلە. من جاری وا هەبوو یعنی ژن و مێرد سێ جار چوار جار هاتوون ئەو پیاوە وتی وەڵای مامۆستا وا هەست دەکەم نیکاح مەردانەوە دەوەرە بۆی نیکاح کەرە جای تر بڕۆ لە کۆڵ باڵ بەرەوە هەم هاتۆتەوە. مامۆستا بەخوا زانی بەخوا کەلیمەی کتاب وابزانم جوان بە زمانمان نەهاوە کورە دەبی کەرەوە دەجات هەندێک جار تەجدید نیکاح بۆ بە بابەتێکی ئەوە ئەگەر نا فائیدەیەکی نییە کە خۆی ئەسڵەکە دائەمەزرێ ئەوەتان لا وازحە مامۆستا ئەگەر باس کرا مەسەن تەجدیدی لەفزی نیکاح یعنی یان شتێک ئەوە بابەتێ غەریب نەبێت. طبعا طبعا بە هەمان شێوازی ئەوی تر وەلی و دوو شاهید و تەرتیبات هەموو دانیشتن عینی تەنها بابەتی مارەیی تایە مەهر بەتیایە ئەوە نییە باشە فەصل ئەو جارە جا ئیجا نەجاتمان بوو لە مارەیی با بچینە سەر وەلیمە و گواستنەوە و زەماوەن و ئەوە ئەفەرمێ فەصل طبعا وەلیمە لە ئەسڵا لە وەلمەوە هاتووە زمانی عەرەبیە وەلم یعنی ئیجتیماع کۆبوونەوە کۆبوونەوەی ژن و مێرد گواستنەوەی ئافرەت یەک خاڵ هەیە وەکو ملاحەزە عەرزتان کەم وەلیمە لەو دەقەی عەقد ئەکرێ هەتا هەر کاتێ بێ هەر دروست وازحە لاتان بەڵام باشترین کاتەکانی دوای گواستنەوەی ئافرەتەکەی وەلیمە بکرێت تەوان ئەمە شتێکی شاراوەیە چونکە لە سیرەتی پێغەمبەر صلی الله علیه وسلم هەموو وەلیمەکان کە کردێتی لە دوای گواستنەوەی ئافرەتەکە بوو وەلیمەکانی کرد لە حەیاتی خۆیان ئەو وەلیمانەی کە کردوێتی ئایا وەلیمە مەرجە ئیلا حیوانی تا سەر ببڕێ؟ نا باشترە حیوانی تا سەر بەڵام بە مەرج نییە. ئەو تا پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەولەمە علی بعض نسائه بمدین من شعیر دوو مشت جۆ کرا بە نان و چی و تەوزیع کرا لەسەر صفیە بتمر وسمن ها وأقط خورما و ڕۆن و کەشک ئەم ئەمەیان تەوزیع کرد بەسەر خەڵکە یای مەرج نیە ئیلا گۆشت بێ بەڵام لە عەبدوڕەحمانی کوڕی عەوف تەوا عەبدوڕەحمانی کوڕی عەوف هەیەتی ژنی هێناوە قسەشی نەکردووە بێدەنگە فەرمی ئەولیم وەلەو بشاتی باشە وەلیم ئێ بکە بۆ عالەمە وەلەو بە مەڕێکیش بێ جا ئەڵێ ئەوە هینێکی تایە لەبەر ئیمکانیەتی و دەسەڵاتی عەبدوڕەحمان کە ئەیتوانی بیکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەبەر بەرەکەت و ئەوانە پێ ئێمە لە وەلائیمە طبعا زۆر وەلیمەمان هەیە وشەی وەلیمە بۆ هەمویان بەکاریە هەموو ئەو چێشتانەی کە ئەکرێن لە حیاتی ئینسانی مسلمانە ماڵی ئینسانی مسلمان ماڵێکە کە میوانی تێچێ مسلمان بێ میوان نییە هەندێک فەرموویانە دەمان هەیە هەندێک فەرموویان یانزەمان هەیە نۆمان هەیە مهم ڕێیەتەکانە جیاوازی ئەکرێت ئەگەر وشەی وەلیمەت بەکارهێنا توانی بۆ هەر هەموویانی بەکاربێ بە مطلقی بەکار هەر وتی وشەی وەلیمە بە تەنها یەکسەر مێشک بۆ کوێ ئەڕوا؟ بۆ هی عورسەکە. ئەگەر نا ئەتوانی بڵێ مەسەلەن وەلیمەت البناء، بینام تازە کردوەوە وەلیمەیەکم کردوە، دروست. حتی بەویش ئەتوانی مەسەلەن بڵێ بۆ مناڵنان لەبری کەلیمەی عەقیقە ئەوە بەکاربێنی. خۆی کەلیماتەکان وەلیمەمان هەیە بۆ ختانی مناڵ، خەتەنەکردنی مناڵ ئیعذارمان هەیە، عەقیقەمان بۆ ولادە هەیە، کەسێ لە سەفەر بێتەوە پێوتن نەقیعە، نەقع یعنی تۆز، یعنی سەفەر تۆزی ڕێی لێ لاچوو. بۆ بینا خای کەسێ خانوو تازە کاتەوە هەر سوننەتە لە مەزهەبان پێوتێ وەتیڕە. مصیبەتێک کە ڕووی کردە ئینسان لە کاتی مصیبەتەکە ئینسان محاولە بکە وەظیمە. ئەگەر حفظی قورئان کرا مناڵێک کەسێک ئەوانە پێوتێ حیذاق. ئەگەر هیچ سەبەبێکیش نەبوو پێ ئەترێ مەئدوبە. ئەتیادینێک دروستەکەیت سفرەی ئەڕازێنیتەوە خەڵک ئەی. طبعا لە کوردستانی خۆمانە ئەو مەسەلەی حیذاق زۆر زۆر بوو. ئەگەر کەسێ قورئانی خوێندبێ لەبەر کردبێ ئەوانە یەکسەر کردویانە. مەساب کەی مدەرس لە حیاتی خۆی ئەفەرمێ، فەرمێ کە قورئان گەیشتمە سوورەتی زومەڕ تا ئەوێم بە دەرس خوێند و ئەوانە، ئەفەرمێ لەو لە خۆم ئەمزانی قورئان بخوێنمەوە. ئەڵێ بڕیاریاندا کە ئیتر من قورئان ئەزانم. ئەڵێ باوکم هەرچی خەڵک بوو لەو دەوروبەرە کۆی کردەوە شەربەتخۆریان کرد. باشە تر شەربەتخۆری لەو زەمانە مهم بووە. باشە بۆیە ئەفەرمێ سوننەت و هایە حەلاوەتێکی تیا بێ، شیرینیەک هەبێ لەو وەلیمانە بە عادەتی، بە عادەتی ئەو سوننەتە واریدە. ئەمە واضح بوو مامۆستایان. لە هێنا دوو شت زۆر پێم غەریبە لە مەزهەبی خۆمانە. مامۆستایان لە بابەتی با بڵێن سفرە ڕازانەوە بۆ میوان و ئەم بابەتە، یەکێک لەوانە ئەفەرمێ سوننەت وەهایە سەوزە لەسەر نەکەت هەبێ. تۆ کۆمەڵە فەرمایشت هەیە ضعیفە فەرمایشتەکان، ئیمامی غەزالی هێناوێتی و بۆتە ئەسڵێک لە ئوسوڵی مەزهەبی خۆمە کە مەسەلەی خواردن مەسەلەن لەسەر سفرە و با بڵێن سەوزە لەسەر سفرە و ئەوانە نەبڕێ. وشەی بەقل بەکار هاتووە. بەقل خۆی لە ئەسڵا بە بقولیات ئەوترێ، بەس لەو بەقلەی لە مەزهەبی خۆمانە باسکراوە بە سەوزە ئەوترێ. ئەڵێ هەر شتێکە کە ساقی نەبێ، مەسەلەن وەکو دار و ئەمانە نەبێت، بە مەسیلە ئەنواعی سەوزەکان و نەعنایە چی ئەوان. ئەوە یەکێک لە ئینەکان. دوو، لە مەزهەبی خۆمانە ئەفەرمێ سوننەت وەهایە سەرەتای خواردن میوە بێ، دواتر چی ئەخورێ بخورێ، دوای ئیلا شیرینی سوننەت دابن. ئەویش هەر شێخی غەزالی باسی کردو لە ئەحیا ئەوانە. مەزهەبی خۆمان وەکو تەثبیتێک ئەویان کردووە. هەمیشە لەم بابی وەلیمە ئادابی ضیافە باسەکرێ لە مەزهەبی خۆمانە. ئەو شتە، ئەو دوو شتە، ئادابەکانی ضیافەی تر دیارە، یعنی چۆن مامەڵای کرد لەگەڵ میوان چی، بەس ئەم دوو خاڵەیان ئەوەی حتی حەلاوەتەکە شیرینیەکە من زۆر زۆر گەڕام بزانم فەرمایشتێ شتێکە هیچم لەسەر نەبینی، خۆتان بینیتان سەیری بکەن. لە مەزهەبی خۆمانە دانانی شیرینی لە دوای خواردن سوننەت، وەکو سوننەت باس کرا، وەکو مستحبات. وەڵا ئێستا ئەڵێن دراسەی تازە، بەس وەکو فەرمایشت ئەوەی تریان ئەوەی سەوزەکە لە فەرمایشتا زۆر فەرمایشەکان یا ضعیفن یا مەوضوعن، ئەوانە احتیاجیان زۆر پێ ناکرێ. بەڵام لە مەزهەبی شیعەیە زۆر گرنگی بۆ حەدیثانە دراوە لە باسی سەوزەکە. بەس لەوەی شیرینەکە هیچ مەسەر نەدۆزیەوە، یعنی بڵێ شیرینی مەسەر تەوزیع کرا. نا، دوای نان، نا، دوای نان. دوای نان، دوای نان ئەفەرمێ سوننەتە ئیمامی غەزالی ڕەحمەتی خوای بێ. آخر ئەوە ئەسڵەکە ئەگەڕێتەوە بۆ ئەوە، یعنی من بەس ئەوە ئایا فەرمایشتێک مەسەلەن ئایا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شیرینی خواردووە لە دوای خواردن، ئەوم نەدۆزیوەتەوە. ممکنیشە هەبێ، یعنی من پێشچاوم نەکەوتووە، زۆر سەیرم پێوە گەڕاوم، چونکە هەر وەختی خۆی پێم غەریب بوو ئەو شتە. ئەمە باشە چۆن مەسەلەن بۆ حەدیثێکە بۆ لەناو عامەی مسلمانە مەسەلەن مەشهور بووە بە، بەڵام نەمبینی ئەو شتێک لەسەر. بەڵام لە مەزهەبی خۆمان ئەو دوو شتە هەردووکیان بە سوننەت و نەدب دانراون. هەر وەکو ملاحەزە ئینسان ئاگای لێ بێ، میوانێکی هات مەسەلەن دانانی سەوزە، دانانی شیرینی بە سوننە، ئەجری دەسێت، ئەجری سوننەتەکەی دەسێت، ئەوە گرنگە.. وەلیمەت العرسی جا لە هەموو ئەم نان خواردنانە لە هەموویان کامیان ئاکەتترە؟ لە مەزهەبی خۆمانە وەلیمەی عورس لە هەموویان ئاکەتترە، سوننەتەکەی زۆر مؤکدە. بۆیە لە مغنی ئەوانە ئەفەرمێ وەلیمەت العرس سنة وآکدها، باشە لە هەموویان مؤکدتر لە هەموو باسەکانی وەلیمەکان با بڵێن ئەوەیان بریتە لە بابان سنتترینیان ئەوەیان. وفي قول أو وجه واجبة، لە قولێکە یا لە وەجهێکی مەزهەبە یا قولە یا وەجهە مشکلە نییە، ئەڵێ واجبە نەک سنەتە، واجبە. ئەوەش قولە لە مەزهەبی خۆمان. ئەمە مەسەلەی چی؟ مەسەلەی چێژ دروستکردن و تەعامەکە. ئەی کەسێ ئەگەر بانکراچی ئەفەرمێ والإجابة إليها فرض عين. ئەمە زۆر گرنگە مامۆستایان، جوابدانەوەی وەلیمەی عورس بەس، ئەوانی تر نا. ئەوە دوو قەولی تیایە، ئەوانی تر هەموو لە مەزهەب هەندێکی ئەڵێ ئەوانیش ئەگرێت، هەندێک ئەڵێ نایگرێت، تەنها وەلیمەی عورس ئەگرێت. بەڵام هەندێک فەرمیان لە مەزهەبی خۆمانە هەموو دەعوەتکردنی ئەگرێت. ئەڵێ چی؟ ئەڵێ فەرضی عەینە، یعنی ئەوە نییە مەجموعەیە بڕۆن نەجاتێ بێت، کە تۆ بانکرای ئەبێ خۆت ذاتی خۆت هەر بڕۆی. وەقیلە کفایەتی، قیلێکی لە مەزهەبی خۆمانە وتی فەرزی کفایەتە، خەڵک کە بانگ کرا بڕێ چوون بڕەکەی تر نەچن قەی ناکا. قیلێک ئەڵێ سوننەتە بچی، هەر سێ ڕەئیەکە هەیە لە مەزهەبە. وإنما تجب أو تسن بشرطي، ئەی کەی واجب ئەبێ لەسەر ئینسان، کەی یان لەسەر قیلی سوننەتەکە کەی سوننەتە بێ، لەسەر قیلی فەرضی کفایەت و عەینەکە کەی واجبە بێ، لەوی تریانە کەی سوننەتە بێ. ئەڵێ کۆمەڵە شەرتی هەیە، 19 شەرت لە مەزهەبی خۆمانە باس کراوە، اینجا واجب ئەبێ لەسەرێ. یەکەم دانیان ئەلا یخص الأغنیاء، ئەو هینە تەنها پەیوەست نەبوو بێ خەڵکی لووت بەرز و دەوڵەمەند ئەوەی بۆ بانگ کرابێ. مەبەست ئەمە نییە تەنها دەوڵەمەند کۆ نەبێتەوە یا هەر دەوڵەمەند کۆبوونەوە ئیتر تۆ نەڕۆی، نە، جاری وا هەیە مەسەلەن ئەهلی حرفە کۆ ئەکاتەوە کەسێک، ئەهلی حرفەکە بوو دەوڵەمەند، مەسەلەن زەڕەنگەر و زەڕەنگەرەکان بانگەکە، هیچ کێشەیەک هیچ مشکلەیەکی نییە. وازحە چۆنە؟ ئەلەو کاتانە ئەوە نییە بڵێ واجب نییە لەسەرم، هەموو ئەوانەی کە دەوڵەمەند واجبە لەسەریان بچن لێ، سفرێکە بۆ ئەوان ڕازێنراوەتە. خۆی شەڕی تەعام کە ئەوەیە مەسەن بەس دەوڵەمەنی بۆ بانگ کرێوانە، مەبەست ئەوە نییە، یعنی مەبەست ئەوەیە فەقیری لێ مەنع کرێ و دەوڵەم. بۆ نمونە مەسەلەن خزمەکانی بانکە، کام خزم دەوڵەمەنە بەس ئەوە بانکە، ئەوە نا. دیارە چۆنە؟ ئەگەر نا مەسەلەن عامەتەکە لەوەچە ئیشەکە وەهابێ بەس دەوڵەمەند بانک قەی ناکە، ئەوەتان ئاگا لێ بێ. طبعا ئەوە خاڵی یەکەمە. لە مغنیە تەرتیبەکەی بەم شێوازە کردووە عەلەیکم السلام. لە مغنیە ئەفەرمێ چی؟ ئەن یەکوونە الداعی مسلما، دووەمین دانە. ئەن یەکوونە المدعو مسلما، سێهەم دانە. ئەفەرمێ ئەوەیە کە ئەو کەسەی کە بانگت ئەکا مسلمان بێ، ئەگەر کافرێ داوەتی کردی واجب نییە لەسەر جوابی بدەیت. مەدعوەکە کە بانگ کراوە مسلمان بێ، ئەگەر کافر بێ واجب نییە لەسەری بڕۆ، ئەتوانێ بڕۆ ئەتوانێ نەڕۆ، حڕیەتی هەیە. ئەو اینجا چوارەم وأن يدعوه في اليوم الأول. طبعا ئەگەر ئینسان وەلیمەی کرد بە سێ ڕۆژ، جاران ببێتیان لە کوردستان خۆماڵان حەو ڕۆژ بوو، دوای ئەو دوو بۆتە سێ، دوای بۆ بە یەک، دوای نەما. کوردێکی ئەڵێن حەو ڕۆژ خەڵک هەڵپەڕیوە گەر یەکێ ژنی هێنابێ، ئەوانە مهم بوو. هەرەوە. جا لە حەدیثێکا فەرمایشتێک هاتووە ئەڵێ ڕۆژی یەکەم واجبەکەیە، ڕۆژی دووەم سوننەتە، سێم باشە حەرامە یا کەراهەتی ئینسان بڕۆ بەس. بۆیە ئەفەرمێ ئەوەی کە باسەکە وجوبەکە و ئەمانە سەیری ڕووی ڕۆژی یەکەم ئەکا. فإن أولم ثلاثة لم تجب في الثاني وتكره في الثالث. لە دووەمە واجب نابێت لەسەری، لە سێیەمیشە کەراهەتی هەیە بڕوا. ئەوەش گیان نا، سێ ڕۆژ وەلیمە ئەکا، جاری یەکەم لەسەر واجبە بڕۆی جوای بیتەوە، جاری دووەم واجب نییە، جاری سێم کەراهەتی هەر بڕۆی پێویست ناکات. اینجا بە جاری هینەکان بڕێن بەمەی منهاجە، دوای ئەوانە مغنی بە کورتی باسەکەم. وألا يحضره لخوف أو طمع في جاهه. لە ترسی کابرا نەڕوە کە بانگی کردووە. جا ئێستا خەڵک ترسەکە چییە؟ لە ترسی زمانی ئەڕوە، پێویست ناکە، نابێ بەو شێوازە. ئینسان لەبەر ئەجر ئەڕوە، نابێ لەبەر ترس بڕوە. ئەو طمع في جاهه، یان ئومێدی هەیە لەم داوەتە ئێه بەشکم. جاهی ئەم کەسە مەسە شتێکم بداتێ هاوکاریم بکەم مەسە شتێک لەو بابەتانە مەسئولێکە شتێکە بچێ بۆ لای باشە لە هینەکەی ئامادە بێ لە وەلیمەکەی لەبەرەوەی خۆی پیشانی کابرا با و کابراش ئێ نەرم بێ لەگەڵێ بۆ نمونە ألا يكون ثم من يتأذى به لەوێ کەسێ نەبێ ئەو کەسە بێتە باعثی عەزیەتی ئەم أو لا تليق به مجالسته یان لایق نەبێ ئەم کەسە لەگەڵ ئەو کەسە دابنیشێ. چونکە جاری وا هەیە مەسەلەن مەجلیسەکە مەلایەک بانگ کەن بۆ هەندێ مەجالیس لایقی ئەو نییە بڕۆ ناڕۆ واجب نییە لەسەر سنە ئەوە نییە جاری وا هەیە هۆڵ و مۆڵە گرن و ئەمانە بە کەڵک نایە ناڕۆتەوە واجب نییە لەسەر واجبەکە کاتێ ڕووی تێ ئەکا کە مەجلیسەکە لایق بێ بە ئەم هەنێ مناڵ و پاتاڵی کۆ کردوتەوە وەڵا مامۆستا تۆش تەشریف بێنە خۆ مەلاکە نایە بڕۆ هەیبەتی مەلایەتی خۆی کەم کات یان هەر شێوازە لە شێوازەکان ولا منکەڕون یا منکەرێکی تیا بکرێ نابێ بڕۆ سوور ئەزانێ لەوێ منکەرێکێ ژن و پیاو تێکەڵە بن نازانم ڕەقسەکە چوزانم هەڵەپەڕن شتێک لەو بابەتە ناڕوە منکەرێکی تیا واجب نییە لەسەری بڕۆ جوابیان نادات. فإن كان يزول بحضوره فليحضر بەڵام ئەگەر ئەم بڕوا ئەو منکەرە نەکرێ با بڕوا چونکە ڕۆشنەکەی ئێمە بێتە خێر و بەرەکە منکەرەکە نەما. ومن المنكر هەندێک لە منکەرەکان چین؟ فرش حرير ئەوەیە کە حەریر داخرابێ تەمەنە بۆ پیاوان بۆ ژنان کێشەی نییە. ئەگەر لە بینی خۆیانە ژنان چوون شتێکیان کرد و مەسەلەن وەلیمەیەکیان کرد و مەئدوبەیەکیان کرد و هەر شتێک حەریریشی تیا بوو کێشەی نییە، چونکە بۆ ئەوان حەڵاڵە بۆ پیاوەکە حەرام. یان خەمری تیا بوو بۆ نمونە یا ئالاتی لەهو تیا بوو، بە تایبەتی خەمرەکە مامۆستایان زۆر گرنگە. ئەمڕۆ خەڵکێکی موسڵمان هەیە جاری وا هەیە ئەڵێ وەڵا مامۆستا ڕووم نییە، پرسیارەکە ئەخر ئەچمە مەسجدەکەوە لە دەسەڵاتی منا نییە. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمێ من كان يؤمن بالله واليوم الآخر کەسی ئیمانی بە خودا و ڕۆژی ئاخرەت فلا يقعدن مائدة يدار عليها الخمر قەت با لەسەر مائیدەیەک دانیشێ کە عەرەقی پێ تەوزیع کرێ. ئەو زۆر مهمە، ئەبێ هوشیارانە مامەڵە لەگەڵ ئەوە بکرێ. ئەو کەسانێک کە تێکەڵاوێکیان هەیە لەگەڵ خەڵکێکی بێدینە، ئەبێ ئەو خەڵکە بێدینە مراعاتی ئەم دیندارە بکەن ئینجا ئەڕۆ، ئەگەر نا بۆی نییە بچێ. من كان يؤمن بالله واليوم الآخر فلا يقعدن على مائدة يدار عليها الخمر. چونکە ممکنە ئیماندار تووشی حاڵاتی وا ببێ. ئەوانە هەمووی لە منکەراتن کە ئیتر واجب نابێ لەسەری. وصورة حيوان على سقف، ئەگەر لە ماڵەکە سوورەتی حیوانێک بە ئاسمانەکە کرابوو لە مەزهەبی خۆمانە، چونکە سوورەکان حرامە، ئەو واجب نییە سەری بڕوا. ئەو جداری نییە بەسەر دیوارەکەوە ڕەسمی هەڵواسرا بوو یا دانرا بوو. ئەو وسادەتین، وسادە و مەخەدەمان هەیە لە عەرەبیا. وسادە ئەوەیە کە ئینسان پاڵی پێوە ئەدا. ئێستا لای ئێمە ئەوەی کە سەری خەی سەر پاڵیشی پێوە ئەدەین، نە ئەوەی مەبەست نییە. ئەوەی کە مەسەلەن وەکو پاڵپشتی هەمە ئێرانیەکە چۆن تقریبا ئاوا ئەگەر ڕەسمی پێ بوو ئەویان دروست نییە، چونکە مەخەدە دروستە لە مەزهەبی خۆمان. موهانە ئەوەی کە فڕێ ئەدرێتە سەر زەوی موهانە، ئەوەی کە بەرزەکرێتەوە، چونکە حەدیثەکان باسی تعلیقەکەن، تعلیقی سوەر و ئەوانە واضحە کە مەلائکە ناچێتە ئەو ماڵ. باش بابا بابا ئێستا ئەجا تۆ ئەرسانەکە ئەو سترین یان شتێکی هەڵواسراوە، پەردەیەکە شتێکە مەسەلەن، ئەو ثوب ملبوس یا ئەو جلەی کە لەبەریان کردووە، نازانم ڕەسم مەسمی پێوەیە و ئەمانە دروست نییە. بەڵام ويجوز ما على أرض وبساط، ئەگەر لەسەر زەوی ڕەسمێک کرابوو، ڕەسمێکی جۆرج بۆش کرابوو وەختی خۆی لەسەر زەوی خەڵک خاچیان پیانە، قەی ناکەوە. باشە یان مەسەلەن وبساط فەرشێکە ڕەسمێکی تاوسێ ماوسێکی هەیە، کەرێ شتێکی تیا چوزان دروست. جاران هەبوو نازانم ئەنواع تەیر و تیوریشیان پێوە بوو، ئێستا کەم بۆتەوە. ومخدة، مخدە ئەوەیە ئەوەی کە ئەخێتە ژێر سەرت، خەدی ئەخێتە سەر. باشە مەکان الخد ئەوان قەی ناکە دروستە. ئەگەر بەسەر ئەوە ڕەسم هەبێ قەی ناکە، هەر ئەڕۆی واجبە لەسەر. ومقطوع الرأس، ئەگەر ڕەسمێک کرابوو ڕەسمەکە مقطوع الرأس بوو، وێنەکە کرابوو سەری نەبوو، باشە یان سەرەکە بینی هەبوو، سەرەکە هەیە دوای لاشەکە هەیە، بینێک لەو بینە هەیە، ئەو مقطوع الرأسە هەر دروستە قەی ناکە بڕۆ، بە هەڵیش واسرابێ لەوەیانە. وصور شجر ڕەسمی دار و بار و ئەوانەی کردبێ قەی ناکا. ئەوەی کە حەرامە ویحرم تصویر حیوان، ئەوەیە حەرامە کە ئینسان ڕەسمی حەیوان دروست بکا، ئەوەی کە گیاندارە، لەبەر ئەو فەرمایشتە زۆرانەی کە هاتووە مەزهەبی خۆمان ئەبەو شێوازە. ئەمەی کە عەرزتان ئەکەم کەوابوو هەرچی طبعا ئەنواع ئاڕا هەیە لەو مەوزوع، مەزهەبی خۆمان ئەبەو شێوازە. خودی سوورەتەکە دروستکردنەکەی حەرامە، ئەمە یەک، هەڵواسینەکەشی حەرامی دووە، إلا أن يكون مهانا، إلا مەگەر مهان لە فترەیەک لە فترەکانە لە زەخارێکی ئیسلامیە گەر دیقەتتان دابێ ڕەسمی تەیر و طیور و ئەنواع شتی تێ، بزن و مەڕ و ها شتانی تێ، ئەوە هەمووی لە چیا بوو؟ لە فەرشە بوو. ئەو فترەیە طبعا هەرچەندە فترەکە فترەیەکی زۆر هین نییە، هی ئەهلی سوننە نییە، کە ئەو بەشە زەخرەفەکەیەتە ناو زەخاریفی ئیسلامی، هی بەشی سوننە نییە، لە هەندێ دووەلی شیعەوە وردە وردە دێتە ناو ئەوە، چونکە زەخرەفەی ئیسلامی بنیاتی لەسەر وەحدانیەتی خوای، زەخرەفەی ئیسلامی نقطەی بدایەتی هەیە، هەموو ئەوە تۆزە سیرکە نقطەیەکی هەیە دەست پێ ئەکا و کۆتایی. مەبەست ئەوەیە کە دنیا سەرەتایەکی هەیە و کۆتایی دێ. لە هەندێک شوێنە یەک خاڵی تەنها ئەبینی ئەو خاڵێ کراوە، ئەو خاڵێ یعنی الله جل جلاله، وحدەتی کەون سەر خودا دامەزراوە، شتێک هەیە خارجی ئەم کەونە کە کەون ئەبا بەڕێوە. هەموو طبعا معانی تەوحید و ئەوانە بووە. زەخاریفی ئیسلامی بەداخەوە ئەڵێم لە فەنی ئیسلامیە مامۆستا ئێمە زۆر هاتینە دواوە. لە زەمەنێک لە زەمەنەکانە هەندێک لە ولاتی ئومور لە جیهانە کاتێ عەبایان ئەدا بە سەرشانیان، عەباکان ئەبەم قەراخانەیانەوە مەلیکی ئەو بوون، یەهود و نەسەڕەمان ئاەتی قورئانی لێ نووسرا، نەیانەزانی. چ زەخرەفەکان بە شێوازێ بوو دەرکیان پێ نایە، هەستیان پێ نایە. حتی ئەو مەسەلەی ئاژەڵە ها بینیوتان هەندێک جار بسم الله ئەکرێت لە شێوازی تەیرێکەوە، هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەو زەمەنەی کە زەخرەفە هاتنە ئەوە، چونکە نووسینی تیا بوو. زەخرەفە فەنە، نووسینی تیایە، مێژووی تیایە، ها مەسەلەن مەعالیمی ئیسلامی تیایە. یعنی هەر شتێک لە قەی ناکا. ئەوەی کە بێگیانە قەینا کێشەمان، بەس ئەوەی کە بەگیانە کێشەمان. ئەگەر مەقطوع ڕەئس بوو مەسەلەن ئەو شتانەی کە وتی یا مهان بوو لەسەر زەوی بوو لەسەر فەرشێ بوو، ئەوانە دروستە. ئەگەر نا دروست نییە هەڵبواسێ و واجبیش نییە تۆ جواب بەیتەوە چی، چونکە منکەری تیایە لەناو ئەو مەجلیس. ئەوە طبعا لە مەزهەبی خۆمان هەر دروست نییە ئیلا مەقطوع الرأس، ئەوەی کە شێخ ئەفەرموێ. ئەگەر نا ئاراء هەیە لە خودی مەزهەبە، ئاراء هەیە ئەڵێ ئەگەر نیوەی بوو واضحە چۆنە، ئەوەندە بوو کە نەئەژیا پێی، نەئەژیا پێی. ئەخر سەر جاری وای تۆ لێرەوە کردوتە پێی ناژی ئینسانێک، بەمەنە ناژی، بەمەنە سەرەوە ها چۆن ڕەسمی تەسکەرە و مسکەرەوە والحاڵ. ئیتر ئەوە طبعا تەفسیلاتی زۆر. خۆی نوێژکردن شتێکە وەکو جائزە، نوێژەکە جائزە، شوێنەکە مشکلەمان ئەو موقعە مەسەلەن ئایا توش مەسەلەن حرامە؟ بەڵێ لە مەزهەبی خۆمان هەڵواسین ڕەسم حرام. ئیتر هەر کەسێ بێ پیاو باش بێ غەیری پیاو باش فەرق ناکە، باو باپیری خۆی بێ ئینسان هیچ فەرق ناکە. ئەوە ئوسولێکە لە ئوسولەکانی مەزهەبی خۆمان. تقریبا استقراری مەزهەب لەو مەوزوعە ئەمەم شێوازەیە کە شێخی نەوی ئەیفەرموو. هەرچەندە هەندێک تعلیقاتیان داوتیان شێخ لێرە زۆر توندە و ئەوانە، بەڵام ئەسەحەکە ئەوەیە. ئەوەی تریش مەسەلەن لەسەر ئەو ڕەئیانەیە هەر لە مەزهەبە، مەسەلەن کە ئەڵێ ئەگەر ئەوەندە بێ ڕەسمەکە نەژیە ئینسانەکە پێ قەی ناکەوەمانە. جان لێ وتیان لە فۆتۆگراف حکومەکەی جیاوازە لەسەر دروستکردن، وتیانە فۆتۆگراف سێبەری ڕەسمە نەک ڕەسم. ئیتر وەرحاڵ ئەوە قسە و باس زۆرە لە فقهی ئیسلامیە. مهم ئێوە هەر ئەوە هینێکتان هەبێت کە لە مەزهەبی خۆمانە ئەگەر هاتوو لە دەعوەتێکە دەعوەت کرای لەو ماڵە ڕەسم و مەسم هەڵواسرا بوو، دروست نەک دروست نییە بڕۆی، واجب نییە جواب بەیتەوە، واجب نییە جواب بدەیت. کۆمەڵێ خاڵی ترمان هەیە لەسەرەوەی واجب نییە. ئەو کەسەی کە دەعوەتێ ئەکا. سەفیه و مەحجور وەمان نەبێت تەسەڕوف بتوانێ بکە. ئینجا ئەو کەسەی کە با بڵێن مەدعووە خۆی بۆ خۆی یان نائیبەکەی باش ئەو کەسەی کە هاوکاری ئەکا ئەو کەسەش داوت کرێ لەگەڵ جارێ کەسەکە ناتوانێ بێ خۆ نابێ یەکێ تر بەرێ لەگەڵ خۆیان ئەبێ بڵێ کاکە ئەگەر کەسێکی لەگەڵ خۆتا بێنی قەی ناکە جەناب بۆی هاوکارە بێ یا دوو کەس بێنی لەگەڵ خۆتا قەی ناکە ئەو اینجا ئەگەر لەو جۆرانەش نەبێ کە بەس ئەگەر نەڕوا سوور بزانێ فەرز نابێتە فەرزی عین لەسەری ئەگەر بزانێ خاوەن ماڵەکە پێشی ئاساییە نەڕوا داوەتی کردووە بەڵام پێشی ئاساییە نەڕوا ئەو قەیناک. اینجا ئەگەر دوو کەس پێکەوە داوەتان نەکەوێت لە عینی کاتە چونکە یەکەمیان واجبە لەسەری دووەمیان واجب نیە ناڕوا بۆ یەکەم ئەڕوا کە واجب بووە لەسەری. اینجا ئەگەر کەسێکیش داوەتی کردی زۆرینەی ماڵەکەی حرام بوو واجب نیە جوای بێتەوە زۆرینەی ماڵەکەی حرام بوو. لە زەنی خۆتا گومانت ئاوا بوو زۆرینەی ماڵەکەی حرامە جوابی نادەیتەوە ناڕۆی واجب نییە لەسەرێ. اینجا ئەو کەسێک کە داوەتێکە حڕ بێ عەبد نەبێ ئەوە مهمە یعنی یان ئەو کەسێک کە داوەت ئەکرێ مەدعو عەینەن حڕ بێ بۆ چونکە ئەو شتی تری بەدەست خۆی نییە یعنی پێویستی بە ئیجازەی تر هەیە ممکنە سیدەکە ئیجازەی نەدا بۆیە واجب نابێ لەسەری. ئەگەر داعی ئافرەتێک نەبێ ئافرەتێکی ئەجنەبی بێ هیچ ڕەبتی بە تۆوە نییە ئەمان و داوەتی کردو مەڵا ئەڕۆم نابێت جوای بیت واجب نییە لەسەر. اینجا لە کاتی وەلیمەکە تۆی داوەت کردبێ وەلیمە تەواو بوو ئەمان و دوای ئەمە چی وەلیمە نییە ئیترەوە مەئدوبەیە لە سوننەتەکانە مەسەلەن. اینجا ئەو کەسێک کە بانگ ئەکرێ نابێ قازی بێ قازی مسلمانە نابێ بۆ داوەتی خەڵک بڕ بۆ خۆ دیار لە نە هەدیە وەرەگرێ نە بۆ داوەتی خەڵک ڕۆ ئەوانە مەسەلەی قازی خصوصیەتی هەیە. عوزرێکی وەهای نەبێ کە تەرکی جەماعەتی بۆ دروست بێ. ئەگەر عوزرێکی وەهای بە تەرکی جەماعەتی بۆ دروست بێ ئەو تەرکی داوەتیشی بۆ دروست. اینجا ئەو کەسەی کە داوەتی ئەکا ظالم نەبێ ظالم نەبێ بە شێوازێک ئەم ئیشەی تۆ کە بۆی ئەڕۆی بێتە تەئیدی ظالم ئەو زۆر مهم. اینجا ئەو حیزب و میزبانە خەڵک داوەتەکەن زاڵم ماڵمان نابێ ئینسان بڕۆ گوناهبارە بێتێ بێتە مؤید بۆ ظالم. ئەلەوە بێ ئەو خاڵە زۆر هەندێک جار ئەڵێن کاکە فڵان کەس ئاخر داوەتی کردووە کاکە غەڕەزێکی سیاسی هەیە داوەتی کردووە چ ڕەبتی هەیە؟ ناس واجب نییە لەسەر جوابی نادەیت. ئەو خاڵانە بێ ئینسان زۆر بە هۆشیاری جاری وایە با کەسێکە مسلمانیشە بەڵام زاڵم ئەبێ هۆشیار بێ ئینسان لەوانە. تقریبا ئەوانە کە منهاج هینن مغنین کە باسی کردن هەندێک شەرتی ترە کە باسی کردن ئەڵێ واجب نابێ غێری ئەمانە شتی تر هەیە ئەو 19 شەرتێک کە عەرزتانەکە. ئەوە تەواو. ئەو جارە مەوزوعێکی تر یەتە ئاراوە مامۆستایان. ولا تسقط إجابة بصوم. لەسەر لا ناچێ بڵێ وەڵا بە ڕۆژوم نایم. فإن شق على الداعي صوم نفل. ئەگەر ئەو کەسەی کە تۆی داوەت کردو بانگی کردووی پێی ناخۆش بوو تۆ ڕۆژوو سنت بگری و بەهۆی ئەوە نەیت فالفطر أفضل. وا باشە بڕۆیت و ڕۆژەکەشە بشکێنی. ئەگەر نا لەوی تریان ئەگەر واجب بوو لەسەر هەر واجبە بڕۆی، بەڵام بڵێ قوربان ڕۆژێکی واجب لەسەر شانمە و ناتوانم و مەسەلەن ئەوە. ئەگەر نا سوننەت بێ زانیشت ئەو کەسێک کە تۆی بانگ کردووە پێی ناخۆشە کە تۆ ڕۆژی سوننەتێکە تۆ لەو کاتەوە ئەمانە ڕۆژەکە بشکێنە. ئەفضلتر وەهایە ئەفەرمێ ولو آخر النهار لمغنية با ئەخیری ڕۆژیش دوای عەسر تۆزێکی ماوە بانگ ئەفەرمێ جبرا للخاطر لەبەر خاتری ئەم کەسە ڕۆژەکە بشکێنە. ئەمە فەزیلەتێکی زۆر گەورەی تێ. ئینسان بە ڕۆژوو بۆ ڕۆژێکی سوننەت تا لای ئێوارە لەبەر خاتری خوا بە ڕۆژوو بووە، لەبەر جەبری خاتری ئەو کەسێکەوە داوەتی کردو ڕۆژەکە ئێشکی. ويأكل الضيف مما قدم له بلا لفظ. کاتێک کە لە وەلیما دانیشتی و خواردن دانرا چاوەڕێی فەرموو ناکەی، بەبێ فەرمووکردن مادام تەقدیمی خواردن کرا بدونی لفظ تۆ دەستەکەی بە نان خواردن. ولا يتصرف فيه إلا بأكل. تەنها بۆی هەیە نان بخوا، تەسەڕوفی تری تیا ناکا. دەستکا بە بەخشینەوەی و هەندێکی لێ هەڵگرێ بیبا و نابێ. بەڵام ئەگەر زانی صاحب ماڵ دروستە لێ ببا وله أخذ ما يعلم رضاه به، زانی خاوەن ماڵەکە حەزەکا پێی خۆشە مەسەن لێی بەریت و ئەوانە، یان ڕازیە قەیچیەکە لێشی ببا. ويحل نثر سكر وغيره في الإملاك، لە کاتی ژنهێنانە جاران چکلێتیان هەڵەیە بە ئاسمانە، چکلێت و پارە و ئەمە سوننەتە حەڵاڵە. ئەفەرمێ ئەگەر هاتوو ئەمە فڕێدا بە ئاسمانە بەسەر ئەوە، ولا يكره في الأصح، کەراهەتیشی نییە، حەڵاڵە و دروستە و قەیچێ. ويحل التقاطه، دروستە هەڵیشی گریتەوە، چکلێتێک لێ کە تو هەڵی کابرا بۆیە هەڵداوە خەڵک هەڵی گرێتەوە، بەڵام وتركه أولى، ئەولا وەهایەکە تەرکی بکەی هەڵی نەگریتەوە، چونکە فەزیلەتی ئینسانی موسڵمان و کەرامەتی ئینسانی موسڵمان ئەوانە هەموو تەئسیرێ. طبعا عەرەب کار لە وەلیمەی عورسان نییە، بۆ هەموو شتێ ئەم شیرینی میرینی هەڵەدەن بە ئاسمان. جاری وا چوومە ماڵە ڕەفیق و شتی وا شیرینی هەڵیان بە ئاسمانە بە سەرمان. سەیرە یعنی عەرەب عاداتی هەندێ عاداتی عەجایبە تا ئێستا شەر ئاوایە. یان کەسێ لە سەفەر ئەگەڕێتەوە، یان مەسەلەن نازانم یەکێ دەرەچێ لە مەکتەب و ئەمانە هەو شیرینی فڕێدەن بە ئاسمانە. ئێوە ئەگەر کەوتە سەر زەوی یەکێک هەڵیگرتووە حەڵاڵە بیخۆت، نا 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 بۆ ئیلتقاطەکەی نەسرەکە حەڵاڵە، هیچ ئیشکالی کەراهەتیشی نییە. هیچی و لای خۆشمان هەر هەبوو ئەو شتانە ئێستا نەماوە، ئێرە بووک هەر نەما، باشە وەلیمە هەر نەما، هەڵپەڕکێ هەر نەما. مامۆستا چۆن؟ نا بەس ئەندێ فەرمایشت هاتووە باسی ئەوە ئەکات کە ئەگەر ئیعلانی کرێ لە مزگەوتا باشترە. ئیعلان شتێکە، وەلیمە شتێکە، ئەو دوو شتە ئەبێ جیاکەنەوە لێ. وەلیمە ئەو نان خواردن و تەرتیبات و ئەوانە، وەلیمە مەرجیش نییە، هەر خودی شیرینەکە کاتە وەلیمە، فەرق ناکات. تۆ ئەچی شتێکە خۆی شیرینی ئەخۆی، ناڵێم شەربەت خۆری جاری وایە ئەکرێ، هیچ کێشەی نییە. باشە وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. کەمێک ئەوەسین و دوایی دەست پێ بکەین إن شاء الله. وفقنا يا رب.